نوقتەی دووهەم ئەوەیە چۆن بڕوانینە سەر هەموو ئوممەتانی تر کە چۆن بنیاتنانی ئوممەتی خۆیان کردووە و هۆکارەکانی داڕمان و فەوتان و نەمانی ئەو ئوممەتانەش چی. بزانین بۆچی ئەو خەڵکە بەو شێوەیە ڕۆیشت. قورئان دائیمە ئەوشمان تەشجیع ئەکاتەوە، پەروەردەی ئیسلامی دائیمە داوای ئەوەمان لێکا کە باس و لێکۆڵینەوەی ڕابردوو بکەینەوە، هی هەموو ئوممەتانی تر، هی ئەو کۆمەڵە ئینسانیانەی کە پێشتر ڕۆیشتوون، دراسەی ئەوە بکەین و ئینفتاحێکیشمان هەبێ، کراوە بین بەرامبەر ئەوەی کە سوود لە تەجاروبی میللەتانی تر وەربگرین. چونکە خوای پەروەردگار فەرمووی لەسەر هەموو عالمێک و عالمی تر هەیە، نرفع درجات من نشاء وفوق كل ذی علم علیم. لەسەر هەموو زانایەکە و زانایەکی تریش هەر هەیە، ئەوەی کە تۆی زانی یەکیش تر هەیە لە تۆش زیاتر زانی. جا لە حەدیثی صحیحیشا هاتووە وەکو ترمذی ڕیوایەتی کردووە، فەرمووی الحکمة ضالة المؤمن فحيث وجدها فهو أحق بها. دانایی و زیرەکی و بلیمەتی و لێوەشاوەیی و عیلمی ڕەسەن کە مطابقی واقعێک بێ، واقعێکی زیندووی ژیانی ئینسانەکان کە سوودی هەیە بۆ کۆمەڵگەکە، ئەوە شتێکی بزربووی خەڵکی مسوڵمانە، هەر وەختێک دۆزیەوە لە هەموو کەس شایەنترە وەری بگرێ سوودی لێ بکات. لەمەوەیە کە ئەگەڕێینەوە سەر ئەوەی بزانین تیۆریەکانی خەڵکی تر چین. ئێمە چ مشکلێکمان هەیە کە شارەزای قورئان و حەدیسی خۆمان بووین و نەزەریاتی خۆمان ئەمانەی خۆمان هەموو زانی، دید و تێڕوانین و پێناسە شەرعەکانمان لە وەحی خواییەوە هەمووی وەرگرت. چ مشکلێک هەیە لەسەر ئەوەی بزانین خەڵکی چۆن گەیشتوون بە ڕاستیەکانی ژیان، تیۆریان چییە، دید و تێڕوانینیان چییە، پێناسەیان چییە، مسوڵمان یا غەیر مسوڵمان. چ مشکلێکە بزانین ئەو هەموو بیروباوەڕانە چۆن لێکۆڵینەوە دەربارەی ژیان و گەردوون و ئینسان کرد. تەجروبەی ئەو ئوممەتانە سەیر بکەین و بزانین چۆن گۆڕانکاریان دروست کردو. ئێمە بالعکس داوامان لێکراوە، من لێ شوێنێکی وەکو نەرویجە ژیم، بزانم چۆن ئەمانە 200 و قسوور لەم ساڵ لەمەو پێش بێ ئەوەی تەیارە هەبوو بێ قیتار هەبوو بێ چۆن توانیویانە لەناو ئەم کۆمەڵگە دواکەوتووی خۆیانە بتوانن موئتەمەرێک بگرن و پەرلەمانێکی لێوە تەشکیل کەن و هەر لەسەر ئەم پەرلەماناتەش ئاوا بڕۆن و دەوڵەتی خۆیانی لەسەر تەشکیل کەن. لەبەرئەوە لە قورئانا ئەبینین دائیمە تەشجیعمان ئەکا بۆ ئەوەی ئینفتاحمان هەبێ لەسەر ئەزموونی خەڵکی تر و هەروەها خەڵک، جا دائیمە لە قورئانا ئەفەرمێ ناس، هەر خەڵک بڕانە تەجروبەی خەڵکی، هی تەجروبەیەکی جەماعەتێک بە تایبەت نافەرمێ، ئیمانداران و غەیری ئیماندارانیش هی هەردوو لا ئەفەرمێ بڕۆن بەدوایە بزانن عیلاجی بکەن، بزانن چ نەتیجەیەکتان دەستەکەوێ بۆ ئەوەی ئێوە لەسەر ڕەسەنێتی ئەم دینە بن و و هەروا نوێخوازیەکەشتان لە ئەزموونی گەلانی تر و خەڵکی تریشەوە ئیستیفادەی لێ بکەن. ئەوەش یەکێکە لەو نوقتانەی کە ئینسانی مسوڵمان پێویستە ڕەچاوی بکات.